لەگەڵ هاتنی وەرزی هاوین و بەرزبوونەوەی پلەکانی گەرما و وشکبوونی گژوگیا، مەترسییەکانی کەوتنەوەی ئاگر و سووتانی پووش و پاوانەکان بە ڕێژەیەکی بەرچاو بەرز دەبێتەوە. بەڕێوەبەری ڕاگەیاندنی بەڕێوەبەرایەتی پۆلیسی دارستان و ژینگەی پارێزگای سلێمانیش دەڵێت، تەنها لە نۆ ڕۆژی ڕابردوودا سەد دۆنم پووش و پاوەن لە سنووری پارێزگای سلێمانی سووتاوە، بەڵام تا ئێستا هیچ کەسێک لەسەر ئەو ڕووداوانە دەستگیر نەکراوە. هێمن کەمەرخان باس لەوەش دەکات، سەرەڕای بەڵێنی بەرپرسان و پارێزگاری سلێمانی، تا ئێستا کەرەستەی ئاگرکوژاندنەوە و کەلوپەلی خۆپاراستن لە ئاگر بۆ کارمەندەکانیان دابین نەکراوە، کە بەو هۆیەوە لە چەند ساڵی ڕابردوودا دەیان کارمەندیان لەژێر کاریگەرییەکانی کاتی کوژاندنەوەی ئاگر تووشی نەخۆشیی درێژخایەن بوون. لە ماوەی ئەم نۆ ڕۆژەی ڕابردووە کە ئێستاکە لە مانگی شەشاین، دیارە زۆری ئاگرەکان ئەکەوێتە مانگی حەوت و هەشتەوە و ئێستەش لە مانگی شەشا تەنیا لە ماوەی ئەم نۆ ڕۆژەیە لە سنوورەکانی سلێمانی و پیرەمەگرون و چەمچەماڵ زیاتر لە سەد دۆنم پوش و پاوان سوتاوە لەگەڵ داری سروشتیە. هۆکاری کەوتنەوەی ئاگرەکان دیارە نەزانراوە و هیچ کەسێ دەستگیر نەکراوە لەسەر کەوتنەوەی ئەم ئاگرانە. لە پار ساڵ و لە ساڵانی ڕابردووە ئێمە ئەفسەر و کارمەندمان تووشی نەخۆشی درێژخایەن بووە، تووشی سوتان بووە، تووشی بەربوونەوە لە کەژ و کێوەکان و برینداربوون بووە، بەڵام لەم نۆ ڕۆژە تاوەکو ئێستاکە شکر بۆ خوا هیچ حاڵەتێکی وامان نییە، بەڵام داواکارین لەگەڵ لایەنە پەیوەندیدارەکان ئێمە لە کۆبوونەوە بووینە کە ئەو پێداویستانەی پۆلیسی دارستان بکڕێ بۆی ئێ بتوانین ئێمە بە زووترین کات ئەو ئاگرانی کە کۆنترۆڵمان کرد زووترین کۆنترۆڵ بە زووترین کات بتوان کۆنترۆڵ بکرێ و بتوان ئەفسەر و کارمەندەکانش بپارێزین لە نەخۆشی درێژخایەن و لە سوتان. سەرۆکی ڕێکخراوی ئایندە بۆ پاراستنی ژینگە، لە پاڵ ئاشکراکردنی سووتانی زیاتر لە یەک ملیۆن دۆنم پووش و پاوەن لە نۆ ساڵی ڕابردوودا، داوا دەکات ڕێوشوێنەکانی پاراستنی ژینگە و ڕێگری لە کەوتنەوەی ئاگر تووند بکرێتەوە، لەبەرئەوەی کۆی ئەو ئاگرانەی کە کەوتوونەتەوە بە دەستی مرۆڤ بوون و هیچیان سروشتی نەبوون. بەپێی ئەو داتا و ئامارانەی کە دەست ئێمە کەوتووە لە ماوەی نۆ ساڵی ڕابردووە نزیکەی یەک ملیۆن دۆنم پاوان و دارستان سووتاوە، زۆربەشی لە ساڵی 2016 و 17 بووە کە حکومەت نەیتوانی وەکو پێویست ئامێر و کرێکار دابین کا بۆ ئاگربڕ بەتایبەتی لە سەرەتای وەرزی بەهارە. بەڵام ئەوەی کە جێگای نیگەرانیە لای ئێمە وەکو ڕێکخراوەکانی ژینگە ئەوەیە کە سەرجەم ئەو ئاگرانە یاخود ئەو پوش و پاوان و دارستانەی سوتاوە بە دەستی مرۆڤ بووە هیچی کارەساتی سروشتی نەبووە ئەوەی کە مایەی نیگەرانیە دەکرێ لایەنە پەیوەندیدارەکان زیاتر ئەکتیڤ بن بەتایبەتی پۆلیسی پاراستنی ژینگە ئەوان ئەرکێکی قورسیان لەسەر شانە. بەپێی یاسای دارستانی ژمارە دەی ساڵی 2012، ئاگرکردنەوە لە نێو سنووری دارستانەکان و دەوروبەری بە درێژایی 200 مەتر لە سنوورەکانیەوە قەدەغەیە. هەر کەس و لایەنێکیش بە ئەنقەست ئاگر لە ناو دارستانەکان بکاتەوە، ئەوا بە بەندکردن بۆ ماوەیەک لە شەش مانگ کەمتر نەبێت و غەرامەیەک کە لە پێنج ملیۆن دینار کەمتر نەبێت سزا دەدرێت. ئەوەشی بە هەڵە ببێتە هۆکاری ئاگرکەوتنەوە یان بۆ کوژاندنەوەی ئاگرێک بەبێ پاساو یارمەتیدان ڕەت بکاتەوە ئەوا بە بەندکردن بۆ ماوەیەک لە سێ مانگ زیاتر نەبێت و بە غەرامەیەک کە لە 500 هەزار دینار کەمتر نەبێت سزای بەسەردا دەسەپێنرێت. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.